هەواڵێکی دڵتەزێن لە گەرمیانەوە. کارمەندێکی بەڕێوەبەرەتیمان لە پشووی فەرمی خۆیدا با فیشەک خۆی کوشت. ئەمە ڕاگەنداوێکە بەڕێوەبەرەتی گشتی پۆلیسی گەرمیان بڵاوی کردوێتەوە. لە درێژەی ڕاگەنداوەکەدا ڕاگەیاندنی پۆلیسی گەرمیان نووسوێتی بەیانی ئەمڕۆ سێشەمە لە ناحیەی ڕزگاری سەر بە قەزای کەلات لە ڕێگای گۆڕستانی ئەنفالکراوان. کارمەندمان مۆفەق تۆفیق مستەفا لە دایکبووی ساڵی 1983 با چەکی جۆری کلاشکۆف خۆی کوشت. لێسا پۆلیس چوونەتە شوێنی ڕووداوەکە و تەرمەکەیان ڕانەی پزیشکی دادوەری قەزای کەلار کردووە. لەسەر هۆکاری خۆکشتنی ناوبراو دەستیان بە لێکۆڵینەوە کردووە. لە ڕاگەیەنداوەکەدا هاتووە بەناوی بەڕێز بەڕێوەبەری پۆلیسی گەرمیان و سەرجەم ئەفسەر و کارمەندانی بەڕێوەبەرەتیمانەوە پرسە و هاوخەمی خۆمان ئاڕاستەی بنەماڵی کارمەندی ناوبراوەکەین. داواکاری لە خوای گەورە کۆچ کردو. باباش تیبەرین شاد کات. دوا کۆست و ناخۆشی خانەوادەیان بێت.